سڵاو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران بەخێر بێن بۆ ئەڵلقەیەکی نوێی سفر یەک ژیری ئەمڕۆ بەرواری یەکی هەشتا ئەڵلقەی 264 تۆمار دەکەم گەیشتینە مانگی هەشت واتە لەم ساڵ لە 2025 نۆ دە 11 12 تەنیا چوار مانگمان ماوە یعنی بە بیرتان دێ کەی بۆ 2025 و ئێستا تەنیا چوار مانگمان ماوە چەند بە سەریعی کات تێپەڕ دەبی بەس هیوادارم کاتەکانتان بە خۆشی و شادی بەسەر بردبی بەتایبەتی بۆ گەرمایە بەڕاستی زۆر زۆر گەرمە هیوادارم ڤیددیوگەتان بەدڵ بی ئەمڕۆ لەوانێ پڕ زانیاریترین و پڕبابەترین ئەڵلقەی مانج ماوەی دوو مانج ڕابردوو بەقەدرە مەوقەیە بابەتمان نەوی باسی بکەین بابەتی گەورە هەیە ئاشتی زۆر سەنجار شێ تکا دەکەم دوگمەی لایک تاکە ڕێگەیە بۆ support ی channel ی ژیر و ڤیددیو سفرێک ژیری بە داگرتنی دوگمەی لایک support ێکی گەورە و پشتگیرێکی گەورەیە و هیواداریشم subscribe channel بکەن ئەگەر تاو کەسانتان کردیە با دەست بە بەرنامە بکەن. نرخی یاریەکان لەم هەفتەیە لەلایەن مستەر شۆپەوە بەم شێوازەیە یاری Ghost of Yotei ئێستا دەتوانی pre-order ی بکەیت لەسەر PS5 بە شێوەی active بە 50 هەزارە لە ناو account ەکەت بە لە ناو account بە 40 هەزار دەتوانی بەدەستی بخەی وەروەها یاری Ready or Not یاریی نوێیە کە ئێستا زۆر باسی دەکەم لە بەرنامە هەموو دنیا باسی دەکا لەسەر PS5 بە شێوەی active 50 هەزارە لە ناو account بە 40 هەزارە یاریەکە تاقیکەرە تقریبا توانین بڵین هاوشێوەی یاریە قورسەکانی PC یەکە تاقیکەری کاری کەسی یەکەمە وەکو تارکۆڤی هاتە سە PlayStation و Xbox توانین تاقیکەینەوە هەروە یاری Mafia The Old Country یاری نوێیەکەمان هەیە ئی مافیا لە هەفتەی داهاتوو بڵاو دەکرێتەوە ئێستانێکی کە زۆری باز دەکەم یاریەکە لەسەر PS5 بە شێوەی active بە 40 هەزارە لە ناو account بە 30 هەزار توانی وەری بگری وەروەها مستەر شۆپ بە فەرمی ڕێگەیان کەوا لە ڕێگەی فەیسبووکی خۆیەوە دەڵێ هەر کەسێک بزانێ هەفتەی داهاتوو نمرەی یاریەکە چەند دەبێ و کاتێک کە نمرەی یاریەکەش بڵاو کرایەوە ڕێک قسەکەی تۆ ڕاست بێ یاریەکە بە خۆڕایی وەردەگری دەتوانی لە ناو account تاقی بکەیتەوە کە یاریی زۆر زۆر ناوازەیە بۆیە بڕۆنە page ی مستەر شۆپ لە comment بۆچوون و پێشبینی خۆتان بنووسن کە کامە دەرز بەڵام دەبێ ژمارەیەک بنووسی نەک چەند ژمارەیەک بنووسی یەک ژمارە بنووسە بەشکم ڕاست بێ یاریەکە بە خۆڕایی وەربگری پێشبینی خۆشم من بە گشتی پێشبین دەکەم یاریەکە نێوان 75 بۆ 80 بێ پێشبین دەکەم 79 هەشتا بێ بزەبت بەڵام پێشبینی خۆم یعنی بن هەشتایە نەک هەشتا هیواداریشم سەر هەشتا بێ بەڵام ئەوەندەی لەسەرم ئەوەندەی بینیومە ئەوەندە لەسەرم خوێندۆتەوە پێشبین دەکەن و نمرانە بێ هەفتەی داهاتوو بۆمان دیار دەکەن کە یاریە چەندی وەردەگرێ. بێمە لای یاریەکانی ئەم هەفتەیە وەکو باسم کرد یاری Mafia The Old Country بڵاو دەکرێتەوە یاریەکە preview ەکان دەتوان بڵێم زۆر زۆر positive ن بەڵام لەگەڵەوەش هەندێک کێشە هەیە باسییان کردێکەوە دەڵێن ئەو کێشانە ئابوومنە کێشەی گرافیکمان هەیە داندێ شوێن وەندیان کێشەی frame rate مان هەیە لەبەرەوە یاریەکە Unreal Engine 5 زۆربەی یاریەکانی Unreal Engine 5 لەسەر PS5 و Xbox Series ئەو تۆزە کێشانە نەیەوە کارەکە شێوەکە Unreal Engine 5 بەرنمەیەکی قورسە بۆ console انە گرافیکی یاریەکان جوان دەداتێ بەڵام لامان کاتیشدا قورس دەبن کارکردنیان ئاسان نییە بەڵام لامان کاتیشدا من زۆر کێفمە یاریەکانی Unreal Engine نایە بەڕاستی تاوەکەسە یاریی وام لێیان نەبینیوە بڵێم okay gameplay یان جوانە یاخود خۆشە وەکو visual جوانن بەڵام وەک gameplay زۆر زۆر خۆش نینە بری هەر هەمووی بێک دەچێت تا بە شێوە زۆر بێکتر دەچن هەموو یاریەکانی Unreal Engine بێگومان یاری جیاواز دروست دەکرێت بە Unreal Engine بەڵام بەگشتی شتەکان بێک دەچن زنازم مەسەلەی asset ە بەکارهێنان و هەندێک شتە مهم هیوادارم یاریەکە ناوازە بێت هەفتەی داهاتوو بەردەست دەبێت لە هەفتی هەفت هەفتی هەشت ببورن پێشبینی من بۆ یاریەکە نمرەی 75 بۆ هەشتایە پێشبینیم وایە بن هەشتا لەوانێ بەدەست بێن یاخود هەشتا بەدەست بێنێ surprise دەبم هەشتا بەسەرەوە بەدەست بێنێ surprise نابم لە خوار هەشتا بەدەست بێنێ بەهۆی ئەو شتانەی کە بینیومە بەڵام هیوادارم یاریەکە لا چاوەڕوانەکان لەمەوە یاریەکەش full price نییە تەنیا 50 دلارە واتە 70 دلار نییە 60 دلاریش نییە بەڵکو 50 دلار هۆکارەکەی ئەوەیە کە یاریەکە لەوانەیە زۆر درێژ نەبێ مثلەن 40 کاژمێر 50 کاژمێر لەوانەیە 15 بۆ 20 کاژمێرێک کات پێ بچێت کە شتێکی زۆر زۆر باشە بە بڕای من وە شتێکی ناوازەشە یاریەکانی PlayStation Plus لە بۆ ئەو مانگەش لە مانگی هەشت بە شێوەی essential ئاشکرا کران سێ یاریمان دەدەنێ کە پێم وایە مانگە باشەکان ئەمجارە نەک لە مانگە خراپەکان لەبەرسی لەبەر یاری Lies of P مان هەیە کە یاریی زۆر ناوازە ئێستا باس دەکەم Days مان هەیە کە یاریی کلاسیکە بەڵام ناوازەیە لەگەڵ یاریی ئانەمێمان هەیە بەنای My Heroes My Hero Wants Justice 2 بێمە لای Lies of P Lies of P پێشبینەکانم کات خۆی دقیمە ڕاست دەرچوون یاریەکە زۆر زۆر باشە بەڵام یاریی souls-like ە واتە یاریی زۆر قورسە ئاسانی ئەنجامدانی بۆیش پێشبینی من نیژوا بوو کەەوە یاریە بۆ هەموو کەسێک نابی و بۆ هەموو کەسەش نەبە بەڵام لە هەفتەکانی ڕابردوو لە بەرنامەش باسم کرد update ێکیانە بۆ یاریەکە بەردەست خستووە تۆزێک دەتوانانی یاریەکە ئاسانتر بکەیت چونکە بەڕاستی من لە مەرحەلەی یەکەم و دووەم دووەمە بزانم تێنەپەڕێم بر پێویست بەکاتە زۆرە وەکو یاریەکانی Elden Ring و Souls-like ە لە مەرحەلەی دووەم تێنەپەڕین پێم بابی castle ەکەی بیدایەتم بڕی بەڵام نەتوان لە دەرەوە تێپەڕ بم شتێکی وابوو ئاچاوەڕێ update ێک من چکە دەمزانی و یاری دەبی ئاسان بکرێت لەبەر gamer ەکی زۆر زۆر تەنیا بەشێکی کردو هەرەمووی نەکردووە هیوادارم ئەو update ە نوێ باشتر کرابێ و سەڵ سەج تاقی دەکەمەوە لە هەفتەکانی داهاتوو کە دێتە سەر PlayStation Plus ی DayZ یاریی کلاسیکی PvP PvE واتە هەم بەرامبەر یاریزان گەمە دەکەی هەم بەرامبەر زۆمبی و شتیش دژمن شتیش یاری دەکەین یاریی ئۆنلاینی ناوازێت DayZ کاتی خۆی بۆ هۆکاری دروستبوونی یاری PUBG PlayerUnknown's Battlegrounds هەم لەسەر PC و هەم لەسەر مۆبایلیش DayZ زۆر زۆر بەناوبانگ و پێشتر تاوەکو 60 کەس لەناو جیهانەکە بێکەوە شەڕ دەکەن هەم بەرامبەر یەکتر و هەم بەرامبەر زۆمبیەکان ئایارش ناوازەیە version ی PS4 ەکەی لە مەفتێ بەردەستە بە لەسەر PS5 کار دەکە و لەسەر PS4 کار دەکەم وەروە یاری My Hero One's Justice دوو زۆری لەسەر نازان بەڵام زام یاریی anime ی arena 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 fighting گەرە ناو حلبەر توانێکی تر بە شەڕ بێنۆشتانە و ئاچە ڕۆژێک شتا ماوە تەنیا سێزە ڕۆژ سێ ڕۆژ ماوە یاریەکانی مانجی ڕابردوو وەکو Diablo ئەوانە بەدەست بێرن ئەگەر تاوەکو ئێستا وەرتان نەگرتووە. بێمە لای هەواڵی یاریەکان و سەرتاش Battlefield ی شش بەڕاستی جیهانی یاریەکانی تەقاندیتەوە بەڕاستی هەموو دنیا باسی دەکات لە ناو دنیا gaming مەبەستمە و gameplay ەکە بینیمان زۆر زۆر ناوازەیە و زۆر کەسیش دەستی بە یاریەکە گەیشتووە بە تایبەتی YouTuber ان live streamer ەکان لە جیهان بانگێشتی بانگێشت کراون واندێکیانە ناو set setup ی خۆیان لە ماڵەوە توانین یاریەکە تاقیکەنەوە بە multiplayer ەکە تاقیکەنەوە کە دەڵێن هێشتا باشتر بەس بە گشتی هەموو جیهان زۆر زۆر بە باشە باسی Battlefield ی نوێ دەکەوە هیواداریشم بەو شێوازە بمێنێتەوە جا trailer ێکی نوێیان بۆ multiplayer و map ەکان و combat و و شتە نوێیەکانی کە زیادیان کردیە و نرخی یاریەکە ژاشاکرەوە بەرواری یاریەکەش بە فەرمیان شراکرا سەرەتا یاریەکە multiplayer ەکەی ناوازە دیارە بەڵام بێمە سەر شتێکی دیکە کە زۆر باسیان نەکرێت بەڵام دەڵێن بێ ئەویش battle royale ە دەڵێن mode ێکی free battle royale یان دەبێت کە هێشتا ئاشکرا نەکرا بە تەواوەتی بەڵام بە خۆڕایی دەبی بۆ هەمان بەردەست دەبی وەروە لە ڕۆژی بڵاوبوونەوەکەشی نۆدانە map مان هەیە لەگەڵ هەشت mode ی جیاواز و لەگەڵ دوای بڵاوبوونەوەی یاریەکەش mode ی جیاواز و map ی جیاواز بەردەست دەبی یاریەکەش لە دەی ئۆکتۆبەر بڵاو دەکرێتەوە دەربارەی سەرەتا map ەکان نۆدانە map یاخود سەرەتا نۆدانە map بەردەست دەبێت map ێکی ناوازەی Operation Firestorm ی Battlefield سێ پێم وابێت دووبارە remaster یان کردەوە لێرە دایان ناوە بەڵام map ەکان Liberation Peak Empire State کە بێگومان نیویۆرکە لەگەڵ New Sobek City Manhattan Bridge ئەمەش هەر نیویۆرکە Iberian Offense Mirak Valley Siege of Cairo کە لە ناو مسرە هەڕەمەکان لە background دیارە زۆر جوانە لەگەڵ Saints Quarter وەروە Operation Firestorm کە map ێکی کلاسیکی جیهانی Battlefield ی سێ پێم وابی و دووبارە نوێ کراوەتەوە نرخی یاریەکە 70 دلار لەسەر PlayStation 5 Xbox Series و PC و Phantom Edition یان هەیە کە بە 100 دلارە ئەوە کۆمەڵە skin و تەرتیبات شت داتێ و پێم وابی دەتوانی ینی زۆر boost و موست و شتانە زوو وەردەگری لە بەوەی خۆت بەقوتر بکەی نەک خۆت بەقوتر بکەی بەڵکو سیلا هەشتەکانە زووتر مەسن XP مکسپیان لەسەر بکەیت تاکو زووتر ئەستۆڵەکان لە بۆ بێتەوە یارەکە بە شێوەیەکی بەخۆڕایی لە هەفتەی داهاتوو بە شێوەی early access بەردەست دەبێت لە هەفتی هەفتی هەشت و هەشتی هەشت وەرە open beta مان هەیە واتە هەر هەمووتان بەبێ ئەوەی یاریەکەش بکڕن دەتوان بە خۆڕای تاقیکەنەوە سەر تای پلاتفۆرمەکان لە نۆی هەشت تاوەکو دەی هەشت وەروە open beta ی وەزبەی دووەمیشمان هەیە لە چواردەی هەشت تاوەکو حەفتەی هەشت بە خۆڕای دەتوانن بە شێوەی open beta تاقیکەنەوە. یاریەکە لە دەی دە بڵاو دەکرێتەوە کوتم کە دەبێتە ڕکابەرێکی هەرە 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 گەورەی Call of Duty و پێشم وایە Call of Duty ئەم ساڵ بەڕاستی زەربەیەکی گەورە بەردەکەوێت ئەگەر بێت و ئەو شتانەی DICE باستی کردووە هەر هەمووی بێتە جێ و یاریەکە بەو شێوازە سەرکەوتوو بێ لەسەر Steam یش ئێستا لە top یەک لە فرۆشتنی یاریەکانە و لەسەر PlayStation و Xbox یش یاخود PlayStation عەفوەن wishlist ترین یاریەکە تاوەکو ئێستا pre-order کرابێ لە ماوەی یەک دوو هەفتەی ڕابردوو هاتۆتە ژمارە. یەک وەکو wishlist وەکو pre-order ی زۆر زۆر بەرز بوویتەوە جا gameplay ەکەی باسیان کرد peek کردن زیاد بۆ لە ناو لە شوێنەکان بە شێوەیەکی نوێ بازدان و نیشانەگرتن بەیەکەوە بازدان لە شوێنێکی بەرز و حرەکەیەک دەکەیت تاوەکو damage وەرنەگری زیاد کراوە یاریەکە تۆزێ خێراتر لە چاو یاریەکانی پێشووی Battlefield ی وەرا DICE بە فەرمی ڕاگەیاندکەوە یاریەکە ڕێک تەواوکەری بەشی سێم و چوارەمە لەوەی کە Battlefield ێکی نوێ بێ یاخود شتێکی تەواو نوێ بێ بەڵکو تەواوکەری بەش سێم و چوارەمە کە دوو یاری زۆر زۆر سەرکەوتووی Battlefield ن و یش بە فەرمی ڕاگەن کار نرخی یاریەکە هەفتا دلار واتە نرخی یاریەکان بەرز نەکردەوە کە من زۆر زۆرم پێ خۆشە وەرا EA خۆ سەرۆکی EA بە فەرمی ڕاگەیاند کەوا دەیانەوێ Battlefield تەنیا یاریەک نەبێ بەڵکو پلتفۆرمێک بێ بۆ داهاتوو واتە دەیانەوێ ئەو یاریە لۆ چەندین ساڵ بەلایک نیست دو ساڵ سێ ساڵ بتوانێت خۆی بگرێ و پارەیەکی خیاڵی لە بۆ EA کۆ کاتەوە gamer ێکی زۆر زۆری تاقیکاتەوە لە بەرەوەی هەرچیان پێویست بۆ DICE لە بۆیان لە بۆوانیان دابین کردووە کە من دڵخۆشم کە EA بەو شێوازە باسی Battlefield دەکات دەربارەی skin یش gamer ێکی زۆر ڕخنەی هەبوو لە skin ەکانی پێشووی Call of Duty کە skin ی ناڕاستەقینە و یاری منداڵانە و وەکو Fortnite ی تێدایە Battlefield و Call of Duty یاریش تۆزێک جدینیان بە تایبەتی Battlefield هەر زۆر زۆر جدیە EA بە فەرمی ڕاگەیاندکەوە هەر skin ێک دیارێکە زیاد دەکرێت ڕێز دەگرێت لە تەمەنی gamer واتە شتی بمەعنا و قۆڕدانانێن منداڵان دانانێن بەڵکو skin ەکان هەر هەمووی ئەو جلو بەرگەیەکە چۆن دەڵێ سەرباز دەیپۆشێ ڕاستە ڕەنگی جیاوازی هەبێت لە برێ هەر لە کۆتای ڕۆژەکاریاییە بەڵام جلوبەرگەکان جلوبەرگی سەرباز سەرباز ڕاستەقینە دەبن کە دڵخۆشم. Battlefield ی شش من لە ڕۆژ یەکەم بێگومان یاریەکە دەکەم عاشقی Battlefield ی مە بە تایبەتی خۆشترین یاری Battlefield بەلای منەوە Battlefield یەکەم لای زۆر کەس Battlefield سێ و چوارە من سێ و چوارم زۆر بەدڵ بەڵام یەکەکە بەتابەتی multiplayer ەکە و story ێک هەر زۆر زۆر ڕاقی بوو لەکە multiplayer ەکە لەوانێ بە سەدان ساعت ناو بەسە بربی Battlefield 6 ڕۆژ یەکەم ئامادەمە دەیکەم لەوانێ سەدان کاژمێر چینە ناو بەسەر ژیانی خۆمی ناو دابنم ماوەی چەندین کاژمێر بەڵام ئامادەمە و یاری تاقیکەمەوە و هیواداریشم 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 دووبارە دەیڵێمەوە ئەو یاریە زۆر زۆر سەرکەوت بێت چونکە ماوەیەکی یەکجار زۆرە چەندین ساڵە Battlefield مان بەو شێوازە نەبینیوە okay بێ بەلای Rockstar ی دوو دەنگۆمان هەیە یەکەمیان دەنگۆی دواخرانە کە زۆر کەس لەم هەفتەیە بە فەرمی و زۆر کەس لەم هەفتەیە بە شێوەیەکی نافەرمی واتە تەنیا دزەپێکردنی هەیە تەنیا دەنگۆیە دەڵێن ئەگەرێکی زۆر هەیە لە مانجی داهاتوو یاخود چەند مانجی داهاتوو Rockstar بە فەرمی ڕایگەێنێ کە یاریەکە دوا دەخەن لە بۆ مانجی 9 2026 بەڵام ئەوە تەنیا دەنگۆیە فەرمی نییە نە Rockstar پشڕاستی کردەوە ئەوەش باسی کردە پێشبینی خۆشم هەر دواخرانی یاریەکەیە من باوەڕ ناکەم ئێستاش باوەڕ ناکەم Rockstar لە مانجی پێنج یاری GTA 6 بڵاو کاتەوە باشترین کات دەبە بڵاوکردنەوە یاری مانجی 9 دە و 11 پێم خۆش نییە دوا بخرێ بەڵام پێشبینی منە کە دوا دەخرێت چونکە زۆربەی یاریەکان Rockstar 2023 دواخراون تاوەکو ئێستا GTA 6 یەک جار دواخرانی بەخۆ بینیوە کە بڕیار لە 2025 بڵاو بکرێتەوە بەڵام دواخرا بۆ مانجی 5 2026 so هیوادارم دوا نەخرێ بەڵام من خۆشم هەر پێشبینی دەکەم یاریەکە لە بۆ مانجی نۆ دوا بخرێت بە تایبەتیش لەبەرەوەی لە ناوەڕاستی مانجی پێنج مۆندیال لە ئەمریکا ئەنجام دەدرێت ڕاستە لە ئەمریکا تۆ پێ زۆر زۆر شتێکی بەناوبانگ و گەورە نییە وەکو جیهان وەکو لای ئێمە بەڵام پێم وایە Rockstar دەیەوێت باشترین کات بڵاوی کاتەوە کە هەموو جیهان کاتی free هەبێ دەربارەی دەنگۆیەکی دیکە شتێکە بڵاو کرێتەوە لە ئۆنلاین کە من باوەڕ ناکەم ڕاست بی بەڵام هەدەمێ ئاگادارتان کەمەوە کە ئەگەری هێشتێکی وا هەبێ چونکە بەڕاستی دەنگۆیەکان و دزەپێکردنەکانی GTA 6 زۆربەی کات هەندێک کەس شت بڵاو دەکات دەڵێن okay ئەوە هەر کەسێکی نەناسراوە شتێک بڵاو دەکات بەڵام ناکاو ڕاست دەدەچێت بۆیەش ئاگادارتان دەکەمەوە بەڵام من پێم وانییە ئەو قسەیە ڕاست بێ دەشکری ڕاست بێ بەڵام پێشم وانیە ڕاست بێت بەڵێن پێشبینیەکان وانە یاری GTA 6 تەنیا mode ی چیرۆکەکەی بەبێ ئەوەی مەسەلەن شتی زیادە ئەنجام دێت تەنیا چیرۆکی سەرەکیەکەی 75 کاژمێر بێ prologue ەکەی هاوشێوەی Red Dead چۆن prologue ی هەیە پێشەوەی چیرۆکی فەرمی دەست پێ بکە بەشێک تێکە پێ دەوترێت prologue واتە دەستپێک دوو کاژمێر بخیانێ chapter ی یەکەم بەش یەکەم یاریەکە شش کاژمێر بخیانێ chapter ی دووەم 13 کاژمێر بخیانێ chapter ی سێیەم 16 کاژمێر بخیانێ chapter ی چوارەم 22 کاژمێر بخیانێ کە زۆر سەرشێتانێ chapter ی پێنجەم 16 کاژمێر بخیانێ کە من پێم وابی هەر chapter ی یاریەکە بەپی ئەو لیستەی بیکە من پێم وانە ڕاستە بەڵام دە ئۆنلاین هەیە وتم باگەدار بن بەگشتی یاریەکە لەوانەیە 75 کاژمێر so هەندێک کەس دەڵێن okay یاریەکە دە ساڵە چاوەڕوانی تەنیا بە سێ ڕۆژی توان تەواوی کەم ئەگەر ه ئەگەر ه پێنج کاژمێر بێ بەبێ ئەوەشتی زیادە ئەنجام بدەیت. چیرۆکەکە بەڕاستی سەرشێتانەیە لەبەر Red Dead بە چەند بە 45 کاژمێر تەواوی دەکەی گەشتی زیادە نەکەی تەنیا چیرۆکە بکەی بەڵام ئەگەر هەموو شتێ بکەی بێگومان سەدان کاژمێرت پێویستە و GTA 5 کەمتریشە بە کەمتر لە 20 کاژمێر توانین تەواوی هەژدە بۆ 20 کاژمێرێکت دەخایەنێت تەنیا چیرۆک سەر چکە بێگومان ئەگەر هەموو شتێکی ئەنجام بدەی سەدان کاژمێر توانین ناو بەسە بیان یاخود هەر تەواو نەبێت تەنیا چەند ڕۆژێک مابوو یاری Dying Light The Beast بڵاو بکرێتەوە بەڵام یاریەکە بە فەرمی دواخرا بۆ مانجی نۆ ئێستا یاریە Dying Light The Beast لە بەرواری 19 مانجی نۆ بە فەرمی بڵاو دەکرێتەوە کە بڕیار لە 22 ئەو مانگە بڵاو بێتەوە مانجی هەر بەڵام دواخرا بۆ 19 مانجی نۆ کارەکە شێوەیە دەڵێن دەیانەوێت باشتر بێ یاریەکە glitch کەمتر بێ و gamer ان بە ئاسوودەتر یاریەکە بکەن بێ ئەوەی کە هەست بکەن کە شتێکی مەسن شتێک دەکەن کا پێویست بە چەندین update شتە هۆکار سەرەکی بێگومان ئەوەیە کە مانجی نو یاریی وا گەورە بڵاو ناکرێتەوە GTA نییە سەو کۆمپانیاکان ئیسراحەتر دەتوان یاریەکانی خۆیان بڵاو بکەنەوە مانجی داهاتوو DLC نوێکی یاری Assassin لە 16 نۆ بەردەست دەبێت بە ناوی Claws of Awaji کە چیرۆکە چنێ لە خۆ دەگرێت دە کاژمێر چیرۆک لە خۆ دەگرێت بۆ ئەو کەسانێک کە یاریەکەیان pre-order کردیە ئەم DLC بە خۆڕایی وەردەگرن پێشتر کە pre-order یان کردبوو ئەگەر نام پێمان بە پارەیەکی کەم نان چەند دۆلارێکە دەتوانی بەردەستی بخی و ئەو کەسانەی وەکو من کە یاریەکەیان تاو تاو کردووە من هەر هەم تاو کردووە لەگەڵ update ە نوێیەکەش کە New Game Plus هاتووە دەتوانی ئەم DLC ش تاقیکەیتەوە باوەڕناکەم جارێ بیکەم لەبەرەوەی زۆر یاری تەنێن Death Stranding م تاو نەکرێت تاو کەستە کە زۆر لە مێژە یاریەکەشم کڕیوە مەجال نەبوو بیکەم من ئەو یاری ئەو DLC ناکەم گەرچی لەوانێت چیرۆکەشی زۆر زۆر خۆشتر بی لە یاریەکەی کە چیرۆکی یاریەکە لە کۆتایەکانی زۆر زۆر بێمەعنا بوو بەڕاستی بەهیوای کردم لە زۆر شت بەس لە بەفتێ بەردەست دەبێ بێمە لای Silent Hill ی Silent Hill f زۆری نەماوە بڵاو بکرێتەوە بمە لە چەند هەفتەی داهاتوو لە مانجی داهاتوو پێمان بشە چوە بڵاو دەکرێتەوە لە ئێستاوە زۆر کەس دەستیان بە یاریەکە گەیشتووە مەسەن وەکو IGN Push Square ە ئەو وبسایت و channel ی یوتوبانە دەستان پێگەیشتوە بەگشتی دەڵێن یاریی زۆر زۆر خۆش و ترسناکە دەڵێن زۆر لە Silent Hill ی دووی remake نزیکە لەسەر ستایلی مەسەرن atmosphere و کەش و هەوا چەک و بەکارنای چەک و ئەسلی حەکان چەک وەسلەکان لێکوانە تۆزێک durability هەیە واتە بەپی تێپەڕبوونی کات تێک دەچن دەبێ شتێکە هەڵگریەوە و نییە شت پێ تا کۆتایی و چەندین جۆری جیاوازی boss fight ت هەیە چەندین دژمنی جیاواز تێک کە لە گەڵ سات و کاتی جیاواز هێرش دەکەنە سەر و کارکتەرەکەشمان زۆر زۆر بەقوت نییە لەبەری کچێکی مەکتەبە کە تووشی ئەو جۆرە حاڵەتە بووە بڵێ وەکو چیرۆکی سەرنجڕاکێش دیارە بەڵام بگومان پێویستیان بە کات زیاتر تاوەکو یاریەکە تەواو دەکەین دەتوانن لەسەر چیرۆکە بڕیار بدەن بەس بەگشتی preview ەکان واتە پێش review تەنیا preview مان هەیە واتە پێش پێشکڕین نییە تەنیا چێکردنەوەی یاریەکەی پێشەوە یاریەکە بڵاو بکرێتەوە دەڵێن زۆر زۆر باش هاتووە. بێمە سەر Mafia The Old Country لە مەفتێ بە فەرمی ڕاگەیەنراکەوە یاریەکە لەسەر PS5 و Xbox Series X نزیک دەبێت لە 60 frame یاریەکە بەشەی performance mode دەتوان یاریەکە بکەیت بە 60 frame بەڵام هێشتا update ی نوێمان نییە لەسەر PS5 Pro کە یاریەکە لەسەر Pro ی شێوەی چۆن دەبێ و چۆن چۆنیش بڵاوی دەکەنەوە کە update ی دوێ دەنێرن دوای دێنن هێشتا بزەبت نازانین معلوماتمان نییە بێمە سەر Avatar کە دەبای هەفتەی ڕابردوو باسم کرد بەڵام نازانم نووسیشم لە لای خۆم بەڵام بیرم کرد باسی بکەم یاری Avatar Frontiers of Pandora update ێکی نوێ لە بۆ دێ کامێرەی کەسی سێم زیاد دەکەن لەگەڵ دەستکاریکردنی بەشێکی زۆر لە وردەکاری gameplay نانم شتی گەورە گەورە بەڵام وردەکاری gameplay زیاد دەکەن کامری کەس سێم لەو جیهانەی بەڕاستی سەرنجڕاکێشە پێم وایە یاریەکە خۆشی هەی بە زۆ زۆر باشتر بوو لەسەر بڵاوبوونەوەی بەڵام بەگشتی ئەو یاریە شکستێکی گەورە بوو لەوە Ubisoft ی مەسەن IP Avatar ی زۆر زۆر زەبەلاحە بەڵام بەداخەوە Ubisoft یەک دانە مارکتینگ و ڕکلامی لەوە ئەو یاری نەکرد کە بڵاویش بۆ زۆربەی خەڵک ڕاگەداریشنەوە بڵاو بۆ ئێستاش خەڵک نازانە و یاریە بڵاو بیتەوە بێگومان gamer ان ئەو کەسانی سەری بەرنامە من دەکەن لەوانەیە بزانن چونکە من باسم کردووە بەڵام بەگشتی ئەو دەنگدانەوەی دروست نەکرد لەبەرەی Ubisoft زۆر باسی نەکرد و مارکتینگی لە بۆ نەکرد کە نازانم لەبەرچی لەبەرەی Avatar بەڕاستی وەکو فیلمەکان زۆر زۆر زەبەلاح و گەورەیە لە جیهان بەس بەداخەوە مهم update ی نوێیەکە ئێستا بەردەستە گەر یاریەکەت بە خۆڕای تاقیکەیتەوە Warner Bros فڵتەیەکی گەورەی دایە لەگەڵ بڵاوبوونەوەی یاری Suicide Squad Kill the Justice League کە زۆر لێ نەفرۆشرا وای کە کۆمپانیا تووشی بەدەستدانی 200 میلیۆن دلار بی و تەرتیبات بچە هۆکارەکەش چ بوو یاریەکە live service بوو یاریی ئۆنلاین بوو وەکو DNA ئینجا چیڕۆکیان بۆ دانابوو فێر نەبووینە okay دەرسەکەی فێر نەبووینە دەیانێت دووبارە یاریی دیکەی live service دروست بکەنەوە لە ناو جیهانی DC وەکو کارکتەرەکانی سوپەرمان و باتمان و شتانە بەڵام ئایا یاریەکە باس دەکات چی تێدا دەبێت شتە نازانین بەس مهم. بەهۆی ئەوەی Warner Bros حاڵی باش نییە ئێستا کۆمپانیا گەورەکەی باس دەکەم نەک بەشی gaming بکەی کۆمپانیا گەورەکە بڕیارە لە ناوەڕاستی ساڵی داهاتوو ببێتە چەند کۆمپانیایەکی جیاواز هەرچەندە ستودیۆی مۆنتریال کە ستودیۆی مۆنتریال کە یاریەکانی پێشووی باتمان و ئەوانەیان دروست دەکرد بە فەرمی کار لەسەر باتمانێکی نوێ دەکەن وەکو single player بەڵام بێگومان هەر دەیانەوە یاریی live service دروست بکەن 200 میلیۆن دلاری کەش دەست دەن جیانە نیە لە بەرەوەی یەک زار یاریی online live service سەر بگرێت بە ملیاران دلار کۆ دەکەنەوە بێگومان ملیاران دلاریش کۆکەنەوە بەڕێوبەرەکانی ناو ئەو کۆمپانیا و تەرتیبات ستودیۆ شتانە پارێک خیاڵی وەردەگرن وەکو bonus وەکو مکافە بۆیە چاویان هەر لەوەی یاریی live service یان سەرکەوتوو بێت سۆنی بە هەموو قەبارەی خۆیەوە یەک یاری سەرکەوتوو بوو ئەویش Helldivers two کە یاریەکە ئی خۆشی نییە بەڵکو second party بوو ئێستا بیتە third party ش ئێکس بۆکس بەردەستە Concord مان بینی سۆنی چۆن شکستی هێنا و وێران بوو هەر Warner Bros خۆیان یاری Suicide Squad Kill Justice یان بڵاو کردەوە کە ئەویش وێران بوو so هیوادارم ئەو یاریشان زۆر سەرکەوتو نەبێ لەبەر بەڕاستی ئەو یاریانی DC پێویست ناکە لە یاری live service بە بێمە سەر یاری Ready or Not کە ئێستا لە جیهان تاقیوەتەوە من تاقی نەکرد تاوەکو ئێستا بەڵام یاریەکە زیاتر لە دو میلیۆن gamer ی تەنیا لەسەر PS5 هەیە کە ژمارەیەکی یەکجار باشە دو میلیۆن کەس تەنیا لەسەر PS5 کە واتە یاریەکە یەکجار زۆری دەفرۆشە بێمە لە یاری Star Wars Outlaws بە فەرمی ڕاگەندرا کە بەشی دووەمی بڕیار و بەرهەم بهێندرێ بەڵام Ubisoft cancel ی کردیتەوە هۆکارەکەشی ئەوەیە کەەوە یاریەکە باشی نەفرۆشاوە بگومان گەورترین هۆکاری ئەوەی کە یاریەکە باشی نەفرۆشاوە هۆکارەکە زۆر شتەکە Ubisoft ناوێت دانی پێدابنی یەکەمیان دانانی کارکتەر کەوانە ناسراو بێ ناو جیهانی Star Wars بە حاڵ زۆر باش نییە مەگەر بیناسێنی دووەمیشیان یاریەکە مارکتینگێکی هەڵەی بۆ کرا لەوەی کە بەسەر من وەکو هەواداری Star Wars ی قسەی دەکەم مارکتینگ لە بۆ یاریش Star Wars دەبی بە شێوازێک بکەی gamer زۆر بە ئاسانی تێبگە کە ئەوە باسی سەردەمەک دەکە وەرتەوێت چ بڵێ ئەو یاریە بەڕاستی کێشەی تەکنیکی زۆر بکە بڵاوکرێ بۆیش بۆ شێوازی لێ نەفرۆشە کە Ubisoft هیوای بۆ دەخواست یارێکی نوێی Friday 13 بن لە بەرەمێنانە کە بزەبت نازانین باشتەکە online ە single player ە asymmetric ە واتە سێ یاریزان بەرامبەر یاریزانە یاریزان دەبێتە خراپەکە سێیەکی دەکوژێت شتێکی لەو بابەتانە هەڵدەنە بەدەستی هێشتا بە فەرمی نازانین بەڵام دەزانین کەوا لە بەرهەمهێنانە. بێمە لای هەواڵەکانی PlayStation و با بەشتە گەورەکە دەست پێ بکەم لەم هەفتەیە سۆنی بە فەرمی لەناو وبسایەتی خۆی دەڵێ پێویستمان بە کەسێکە بەڕێوبەرێکی نوێ دروست دەکەین لە بۆ چە senior director واتە بەڕێوبەرێکی ئازبەرز ئازباڵا لە بۆ چ لە بە multi platform و account management بڵاوکردنەوەی یاریەکان لەسەر هەموو پلتفۆرمەکان لەسەر ئێکس بۆکس و PC و Nintendo لەگەڵ بەڕێوەبردننی account ەکانیش جا بینە خوارێ لەسەر job post ەکە یاخود ئیشی ئەو کابرای کرێتە ناو PlayStation چی دەکا بچکەوە بەڕاستی دنیای هەژاند نا دنیا gaming ی مەبەستمە هەژاندی لەبەر یەکەم جارە PlayStation بەو شێوازە ناوی ئێکس بۆکس و PC و Nintendo بێنێ دەڵێ ئەو کەسێکەوە دەبێت دێتە ناو ئەو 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 کارەوەەر دەگرێ دەبێ account ەکانی PlayStation لەسەر Steam واتە کۆمپیوتەر Epic هەدەکە کۆمپیوتەر ئەکسبۆکس وهروان Nintendo بەڕێوە ببە ecosystem ە UI PlayStation ە یاریەکانی PlayStation ە کە لەسەر شوێنە بەردەست دەبن و هەروەها بە تایبەتیش multi platform بە شێوەیەکی استراتیژی و بەڕێوەبردن بەڕێوەی ببە جا ئەمە یەکەم جارە سۆنی بە شێوەیەکی وا فەرمی لە ڕێگەی job post ێکیش بێتن باسی بکە و یەکەم جار نییە کە PlayStation یاریەکانی خۆی لەسەر ئەکسبۆکس بڵاو کاتەوە بێگومان پێشتر PlayStation یاری لەسەر ئەکسبۆکس بڵاو کردەوە بۆ منە زنجیرەی MLB The Show کە زنجیرەی زنجیرێکی بەناوبانگی وەرزشیە PlayStation دروستی دەکات سودیش PlayStation دروست دەکات لەسەر ئەکسبۆکسی بەردەستی دەخەن بە لۆگۆی PlayStation ەوە و لە ماوەکان ڕابردوو یاری Helldivers دوومان بینی کە ئەویش هەر سۆنی سەرەتا exclusive ی کردووە لەسەر PlayStation ی و تەمان بڵێن یاریی PlayStation لەبەر لۆگۆی PlayStation لەسەرەکە یارەکە پێ دەبێت بەڵام یاریەکە چونکە multiplayer ە پێویستی بە gamer زیاتر سۆنی ئەوای وای بەوای پێ باشتر بەسەر هەموو پلتفۆرمەکان بەرز بێت بە ئەکسبۆکس شەوە جا ئەمە ئەمە ئایا ئەوە مانای ئەوە دەدا کە سۆنی دەیەوێت یاریەکانی دیکەش بخاتە سەر ئەکسبۆکسی هاوشێوەی ئەوەی کە چۆن ئەکسبۆکس یاریەکانی خۆی دەکات سەر PlayStation ی نازانم بەڕاستی من باوەڕ ناکەم God of War Horizon یاریەکانی دیکە بێتە سەر ئەکسبۆکسی ڕاستە Death Stranding هات کاتی خۆی لەبەرەوە یاریەکە لەلایەن کۆجیما خاوەندارێتی دەکرێت نەک PlayStation PlayStation تەنیا مەسەلەن یارمەتی بەرهەمێنانی دەدا و سەرتە لەسەر PlayStation بەرزبی بەڵام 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 یاریشی وەکو مەسەلەن Horizon کە لە 2017 مەسەن بەشەکەی بڵاو کراوەتەوە ئێستا بێت ئەکسبۆکسی هیچ زەرێکی گەورە لە PlayStation نادا. لەبەرەوەی تۆ بلەی کاکە okay ما دوای 5 ساڵ دوای 6 ساڵ یاری کۆنەکانی خۆمان دەخەینە سەر Xbox بۆ یاریەکان تۆزەک نوێ بێتەوە زەرەر لە PlayStation دا باوەڕناکەم زەرەر لێ بدە بەڵام ئایا سۆنی ئەو کار دەکا بەڕاستی بە فەرمی نازانین چونکە Xbox ئێستا تەواو بڕیاری داوە هەموو یاریەکانی دەگوازێتەوە سەر PlayStation بەڵام لەوانەیە لە کاتی جیاواز بێ نەک هەمووی لە ڕۆژیەکەم بێ PlayStation بەتەمای هەمان شتە من باوەڕ ناکەم لە بەروی PlayStation لەوەی تێدەگە کە exclusive نەبی PlayStation واتا چی باوەڕ ناکەم جارێ بەسەری ئەو کارە بکە بەڵام ئەو کارێک کە کردوتی هەنگاوێکە بۆ ئەوەی بڵێ okay ئەمان دەمانێت دەرگا بکەینەوە سەبر سەبر بە شێوەیەکی چۆن دەڵێ پلاندانا و پلان بۆ دارێژرا و بتوانین بەشێک لە یاریەکانی خۆمان و content ەکانی خۆمان لەسەر پلتفۆرمانە بەردەست بخەین بزانم پێتان وایە PlayStation ڕۆژێک دێ God of War لەسەر Xbox بەردەست بخە یانیش ئەوە ئامادەکاری PlayStation ە بۆ شتە حتمیەکە ئەویش نەوەی داهاتوی Xbox ەکە Xbox بە فەرمی دەرێ نەوەی داهاتوی console ەکەیان PC یە سەرجەم سەرجەم store ەکان و فرۆشگاکانی PC لەسەر دەبێ واتە وەکو Epic Games وەکو Steam ئەوان لەسەر دەبێ واتە یا ڕێک ئەو یاریانەی لەسەر Steam ی دەیکڕی دەتوانێت سەر Xbox بیکەی واتە چی واتە تەنان یاریەکانی PlayStation یش وەکو God of War و Horizon و Last of Us کە کڕیتە لەسەر PC دەتوانێت سەر Xbox ەکەت بکەیت کاتە سۆنی لێستاوە ئامادەکاری دەکات بۆ ئەوەی دەزانێت gamer انی Xbox ئالانە و یاریانە لە ڕێگەی Steam ەوە بکڕن بۆ لە ڕێگەی خۆیەوە نەیکڕن تاوەکو ئەو سی لە سەدەشی بۆ بگەڕێتەوە وەکو پارە پارێکی تاو قازانج بکە لەبەرەی ئەو سی لە سەدە پارێکی زۆر نییە بۆ یەک یاری بەڵام بۆ ملیۆنان یاری بێگومان پارێکی خەیاڵی و سۆنی ناوێت دەستی بدە من وای بۆ دەبینم ئێوە دەڵێن چی ئەوە هۆکارەکەی یاخود نا لە comment بۆچوونی خۆتان بنووسن بێمە لای شتێکی دیکە سۆنی بە فەرمی کۆمپانیای Tencent ی چینی دا دادگا ئەو کۆمپانیایکەوە یاری PUBG کڕیەوە PUBG Mobile ی کڕیەوە دا دادگا دەڵێ ئێوە copy paste ی یاری Horizon تان کردووە لە ڕێگەی یاریەک بە ناوی Light of Motiram کە ماوەکان ڕابردوو من باسم کرد کە clone ێکە ڕێک copy paste ی یاری Horizon ە Tencent دروستی دەکات تەماشا ئەو screenshot ە بکەی دەزانی کە ئەو یاریە copy paste ە یعنی جیهانەکە ڕەنگا و ڕەنگە و شاخ و داخان جوانن و گرافیک جوانە بوونەوەرەکان هەر هەمووی تەکنەلۆژیە بەڵام ئاژەڵن کارکتەرەکەمان قژێکی پرتەقاڵی هەیە و جل و بەرگشتەکانی copy paste ی Horizon ە بە هەموو دنیاش دەیزانی copy paste ی Horizon ە بەڵام سۆنی بۆچی ئێستا دایتە دادگای دەڵێ دەبێ یاریەکە بڵاو نەکرێتەوە و Tencent یش نازان بڕە پارەیەک بداتەوە سۆنی 130 هزار دلاری 130 هزار دلاری داواکرێت پێوە دەکە سێ سال دەفتەرێک دە پارێکی خیال داوا نەکرد سۆنی تەنیا دەیەوێ و یاریە بڵاو نەکرێتەوە لە برەوەی copy paste ی Horizon ی کردێک کە IP ی کۆمپانیا سۆنیە هۆکارەکە چییە کە ئێستا سۆنی بەجواب هات هۆکارەکە ئەوەیە Tencent دەڵێ ئێمە داوامان لە سۆنی کرد IP Horizon مان پێ بدەن بتوانین Horizon ێک لەسەر مۆبایلی لە ئاسیای بڵاوکەینەوە سۆنی وتی نەخێر ئەم جارە وتمان okay هاوکاریتان دەکەین لە دروستکردنی یاریی Horizon لە ئاسیای سۆنی دووبارە وتی نەخێر نامەوێت لەگەڵ تۆ کار بکەم لەسەر یاری Horizon ئێمە پلانی خۆمانەیە بە خۆمان کاری خۆمان دەکەین بۆیەش ئەو یاریە ناشرا کرد سۆنی دووبارە داوا لێکردنەوە کاکە ئەو یاریە trailer ەکەش ڕشکەنەوە یاریەکەش بڵاو بکەنەوە لە بەرەوەی لە تاویرین دادگا Tencent دووبارە داوای لە سۆنی کردەوە okay لای دەدەین بەڵام IP ەکەمان بدەنێ ڕێککەوتنێک با بکەین ئەو یاریە بخینە سەر مۆبایل لە ڕێگەی Tencent ەوە سۆنی دووبارە وتی نەخێر بۆیە Tencent ئەو trailer ی بە تەواوەتی بڵاو کردەوە و دەڵێ یاریەکە لە بەرهەمهێنان نزیکەی چەند ساڵێکە ساڵ و نیوێکە دو ساڵ لە بەرهەمهێنان شتێکی وایە سۆنی ئێستا دەڵێ دایتمانە دادگای و یەبێ یاریەکەش بسڕێتەوە و سۆنی ناویش لێ ناوە slavish clone واتە copy paste ێکی بێمانای قۆڕ زۆر بە سوکی باسی کردی okay پێم خۆشە لەبەرەی Tencent بەڕاستی کارەساتە دنیای مۆبایل و gaming ی gaming ی مۆبایل لایەن Tencent ەوە وێران کرا بۆیش حەز ناکەم هیچ یارێکی گەورە و زەبەلاحی PlayStation و Xbox وانە بێت سە مۆبایل لەبەرەوەی Tencent جگە لە دانانی قومار لە ناوی پارە پەیداکردن لە ناوی هیچ سوودێکی نیە لە بۆ gamer ان چێژێکی نییە. بێمە لای God of War ی بەڵام یاریەکە نا بەڵکو زنجیرەی تەلەڤزیۆنەکە ئێستا update ێکی نوێمان هەیە و بە فەرمیش ئاشکرا کرا کەەوە یاریەکە ئەوە زنجیرەکە لەسەر Norse mythology ە واتە باسی Kratos و Atreus دەکە لە بەش یەکەمی یاریەکەی مەسەن God of War 2010 لەسەر ئەو چیڕۆکەیە کاتێک کە دەیانەوێت چۆن دەڵێ چ پێ دەڵێن خۆڵی دایکی دایکی Atreus و هاوژینی Kratos ی بەنە بەرزترین چیا و لەوێ بە هەوای بکەن باسی ئەو journey ە و ئەو گەشتە دەکە و دەڵێ season ی یەکەم یاریەکەی season ی یەکەمی زنجیرەکەی لە دا ئەڵقە پێک هاتووە ئێستا خەریکی نووسینی داقەکەی نا. Norse mythology لە خۆ دەگرێتن باسی کرەیتۆس و ئەیتریەسی دەکە game director ەکە واتە کۆری بارلۆگ لەگەڵ چەند کەسێکی دیکەی ناو سانتا مۆنیکای بە شێوەیەکی چالاک بەشدارنە دروستکردنی و زنجیرە تەلەڤزیۆنیە و بڕیاریشە وێنەگرتنی زنجیرەکە لە سەرەتای 2026 دەستی پێ بکە بەڵام تاوەکو ئێستا نە ئەکتەری سەرەکی وەکو ڕۆڵی کرەیتۆسی نە ئەیتریەسیش دەستنیشان نەکراوە کە چێ ڕۆڵەکان بەرجەستە دەکەن یاخود بە فەرمی ئاشکرا نەکراون ئەوها جوانترە بیڵم چکە نازانم دەستنیشانیان کردو یاخود نە بەڵام دەزانین کەەوە ئاشکرا نەکراون بە شێوەیەکی فەرمی من وەکو خۆم هیچ باوەڕ ناکەم ئەو یای ئەو زنجیرەیە سەرکەوتوو بێ یەکەمیان هەڵبژاردی کەسێک لە بۆ ڕۆڵی کرەیتۆسی زۆر زۆر ئەستەمە ئەیتریەس ئاسانە بەڵام کرەیتۆس زۆر زۆر ئەستەمە باوەڕ ناکەم هەم gamer ان ڕازی بن دومیشیان کۆری بارلۆگ okay چەند بەشدارە ئێمە دەزانین کە چێ ئەو زنجیرەیە دروست دەکا وەکو showrunner ەکە کە دەڵێ من یاری God of War نەمتوانیە مەرحەلەی یەکەمی ببڕم لەبەرەوەی نەم دەزانی چۆن بەدەستکە و یاری بکەم دەڵێ okay تەمشای هەموو دیمەنە ڤیدیۆەکانم کردیا بەڵام من پێم وانە کەسێک بتوانێت یاریەکی وەکو God of War ڕاستەوەسە هەرچیەکە ناوێ دەنێ بتوانێت بیکێ زنجیرە یاخود فلم ئەگەر بت دەرهێنەرەکە خۆی یاریەکەی نەکرد بێ ئەگە یاریەکەت نەکردبێت تێی ناگەی چۆن دەتوانی شتێکی چیرۆکێکی وام بۆ بگێڕیەوە من باوەڕ ناکەم سەرکەوتوو بێ و خۆشی وتی من gamer نیم مادەم gamer نی لۆ لۆ ئەو کارە وەردەگری لۆ یاریەکی بەناوبانگ و دڵخوازی gamer ان دەیکەیتە زنجیرە okay مەیکە لەبەرەی من دەزانم باوەڕ ناکەم پێشتریش بینیمان دەیان هزار نمونەی کەمان بینیوە کە ئەو یاریانەی دەکرێنە فلم سەرکەوتو نابن مەگەر وەکو وەرزی یەکەمی Last of Us ی کە زۆ زۆر باش بوو لەبەرەوەی نیل دراکمن خۆی بە شێوەیەکی باش بەشدار بوو لە نووسین و دەرێنانی Fallout بە هەمان شێوە زۆر زۆر سەرکەوتوو بوو هۆکارەکەی چ بۆ هۆکارەکەی ئەوەیەکەوە ئەو کەسانی کە یاریەکەیان دروست کردووە خۆیان دەقی دەقەکەیان نووسیوە و زۆر بە باشیش ئەوە کەسانی کە دەرهێنەریش بوون یاریەکەیان ئەنجامدا چکە تێگەیشتون باوەڕ ناکەم ئەو زنجیرە سەرکەوتوو بێ و هیواداریشم سەرکەوتوو بێ بەڵام باوەڕیش ناکەم سەرکەوتوو بێ. چەند معلوماتێکمان هەیە لەلایەن YouTuber Moore's Dead Moore's Law Is Dead کە YouTuber زۆر زۆر باوەڕپێکراوە لە ڕووی leak ی ئەو شتانەوە بە فەرمی ڕاگەیاندکەوە PS6 و PS6 handheld ئەم تایبەتمەندیانەی دەبێت کە بەڕاستی ژمارەکان زۆر زۆر دەتوانم بڵێم چۆن دەڵێی تی ناگەین ئەگە بە تەواوەتی باسی بکەین بەڵام چەند معلوماتشی دای کە دەبێ باسکەن سەرتا PlayStation شەشەکە دەتوانێت ئەو مواصفاتانی کە سۆنی باسی کردێ دەڵێ دەتواندرێ نرخی کەمتر بێت لە PS5 Pro ی کە نرخی 700 دلار واتە دەکرێت بە 600 یاخود 600 یاخود 550 دلار سۆنی بتوانێت دروستی بکە سیستمی RDNA 5 بەکاردێنێ وەکو chip کە دەڵێ لەگەڵ Zen Zen شەشی شەش Zen شەشسی بەکاردێنێ کە ئەوانە بەڕاستی شیکردنەوەشان زەحمەتە لە بۆ منیش و لە بۆم گۆش بەڵام بەگشتی دەڵێت backward compatible لەگەڵ PlayStation 5 PlayStation 4 تاوەکو ئێستا باسی PlayStation 3 نەکراوە کە من زۆر حەزمان دەکرد PlayStation 3 تێدا بێ و سۆنی زۆر دەیەوێ وا کاری لەسەر بکە کە نرخەکەی هەرزان بێ یاخود کەمتر بێ یاخود هاوشێوەی PlayStation 5 بێ و گرانتر نەبێ وەکو PS5 Pro دەڵێ پێشبینیەکانی جوانە بەرهەمێنانی لە ناوەڕاستی مانجی ناوەڕاستی مانجی 6 یاخود هەفتی 2027 دەست پێ بکە یان لە کۆتایی 2027 بڵاو بکرێتەوە یان لە سەرەتای 2028 console ەکە بڵاو بکرێتەوە لە دوای ئەوە PlayStation 6 handheld یاخود PS6 handheld ەکە بەردەست دەبێت کە بەپی دەنگۆیەکان بی بەپی ئەو دزە پێکردنەش بی بە هەمان شێوە ئەویش PS5 و PS5 Pro PS5 و PS4 یاریەکانی کار پێ دەکات لەسەر ئەم ئامێرە micro SD slot ی دەبێت لەگەڵ M.2 SSD slot بە شێوەی مەسن دەتوانی هەم memory بچوکی بۆ دابنەی و هەم M.2 slot شیە بێ واتە وەکو چۆن ئەو hard ێکەوە لە بۆ ئەو SSD کە لە لاو PlayStation 5 دەخورێ دەخرێ هەمان شتیش بۆ ئەویش زیاد بکرێت کە بڕە قەبارە گەورەی نازم چۆن ئەو کارە دەکات بەس مهم دەدێ دەتواندرێ بە power بە 15 وات کار بکەوەتە کەمترین ئاسی 15 واتە کە پاتریی کەم سەرف بکە و دەتوانێت زۆر بە ئاسانیش دەڵێ بە حساب زۆر بە ئاسانی دەتوانێت ROG Ally X ببەزێنێ کە ROG Ally X ئەو handheld ەی Xbox ە کە بڕیار لە کۆتایی ئەمساڵ بڵاو بکرێتەوە لەگەڵ سیستمی ROG Ally ئەبێکەوە دروستی دەکەن. backward compatible ەکەم باس کرد haptic feedback ەکەی هاوشێوەی ئەو PS شەشەی دەبی کە سۆنی لە بۆ دروست دەکە هێشتا بزەبت نازانی بێگومان touch screen و دوو mic و شاشەیەکی سەرنجاکێش و ئەویشیان دەڵێت لەوانەیە بەرەمێنانی لە ناوەڕاست 2023 بکە لەوانەیە لە سەرەتا یاخود کۆتایی سەرەتا و ناوەڕاست 2026 بڵاو بکرێتەوە من باوەڕاکەم هەردووکیان بێکەوە بڵاو بکرێنەوە با پێم وایە سەرەتا سۆنی PS6 بڵاو دەکاتەوە tease ێک دەکات لە بۆ PS6 handheld دواتر PS6 handheld لەوانەیە بڵاو بکاتەوە بەرەی باوەڕاکەم دوو ئامێر بێکەوە بڵاو بکرێتەوە و هەردووشیان زۆر بفرۆشن so ئەوە تقریبا زۆر معلوماتەکان لەسەری کە ئەو معلوماتانش ئەم یەکەمیان پێشبینی کراو بوو کەوا دەبی بەڵام وردەکاریەکان بەڕاستی تیان ناگە بە تەواوەتی تاوەکو بە تەواوەتی معلوماتی زیاترمان لە بۆ دێ شیکردنەوەمان لە بۆتان باز بکەم وەروە سۆنی بە فەرمی ڕاگەیاند کە لە مانجی هەشت یاخود لەم مانگا کۆنفران یاخود ئەوە دەکەم چێبڕچی Evo ئەنجام دەدا یەکێک لەو یارانەی کە بەشدار دەبێت لە Evo لەوێ یاخود بە تەواوەتی عرض دەکرێت کە شێوازی gameplay شتەکانی چۆنە یاری Marvel Tokon ە Fighting Souls کە Tokon یارێکی نوێی PlayStation ە کە fighting ە وەروە لەگەڵ ئەمەش سۆنی ئامێرێکی چون fighting stick ی لە بۆ دروست کردووە کە دەتوانین بەو ئامێرە بەو fighting stick ە ئەو controller ە زەبەلە هەرتوانی یاری ئەم یاری پێ بکەیت بەڵام هێشتا بزەبت نازانین نرخی چەند دەبێت یاخود کەی بەردەست دەبێت تەنیا زانکەوە لەو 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 event ە باس دەکرێت وەروە بڕیاریشە لەم ساڵ بەرواری بڵاوکردنەوە یاری Phantom Blade Zero ئاشکرا بکرێت کە هێشتا بە فەرمی نازان کێ بڵاو دەکرێتەوە بەڵام gameplay چونیمان بینی کە سەنزەچش دیارە بەڵام ئەوەش هەر یاریی سامڕای ژاپۆنیە کە بەڕاستی یاری سامڕای ژاپۆنی مانگەلێگەلەگەلە زۆر ئەو ماوەی هەرا سۆنیش لە سین وەزعی باشە و دەیەوێت چەندین ڕێکەوت لەگەڵ چەندین کۆمپانیا جیاواز سین بکە تاوەکو چەندین یاری دیکەی سینی لە ڕێگەی PlayStation ەوە بڵاو بکرێتەوە بۆیش وەکو بینیمان یاری مثلا سۆنی پرۆگرامێکی لە چین بە ناوی China Hero Project کە ستودیۆکانی سین دەتوان یاری دروست بکەن لەگەڵ PlayStation ڕێککەوتن بکەن PlayStation بڕە پارەی چەندە تاوەکو یاریەکە دروست دەکەن لە ڕێگەی PlayStation ەوە سەرەتا بڵاوی کەنەوە یاخود سۆنی هەر هاوکاریان دەکات لە بڵاوکردنەوەی چونکە دەیەوێت لەم بازاڕەش سۆنی باڵادەست بێت کەسێکی باش دەکات لەبەرەوەی بینیمان ئێستا لەگەڵ سین وەزعی باشە سۆنی یاری مەسەلەن ئەو یاریە سینیە مەیمونەکە لەبیرم کرد لە ڕێگەی PlayStation سەرەتا بڵاو کرایەوە. بێ بەسەر هەواڵەکانی Xbox و Microsoft بە فەرمی لە ڕقەمەکانی سێمانجی ڕابردووی خۆی بڵاو کردەوە دەڵێ لە ماوەی سێمانجی ڕابردوو وەزعمان ئەو هەیە بەگشتی Windows و ئامێرەکانی Windows مەسەن device ەکانی PC یان سێ لەسەد داهاتیان بەرز بۆتەوە داهاتی game ی Microsoft دە لەسەد بەرز بۆتەوە داهاتی content ەکانی Xbox واتە یاریەکانی Xbox DLC و تەرتیبات و هەر شتێکەکان وەروە service ەکانیشیان هەم بەگشتی لە ناو Xbox ی 13 لەسەد بەرز بۆتەوە بەڵام بێگومان وەکو پێشبینیش دەکرێت و نزیکەی چەند 13 چاردە مانگە لەسەر یەک فرۆشی console ی Xbox 22 لەسەد دابەزی واتە فرۆشی console ی Xbox هەر لە دابەزینە بەڵام فرۆشی یاریەکانی Xbox لە بەرزبوونەوەی کە ئەمەش ڕێک دەرخەری ئەو قسەیە کە Microsoft دەڵێ ئێمە ئێستا حالیەن گەورەترین بڵاوکەرەوەی یارینە لەسەر PlayStation 5 و بە فەرمیش بۆ فەرمیش Microsoft فەرمی دەڵێ ئێمە گەورەترین بڵاوکەرەوەی یارین و زۆرترین فرۆشمان هەیە لەسەر PS5 واتە یاریەکانی Microsoft ی لەسەر PlayStation ی زۆرترین فرۆشیان هەیە کە قازانجێکی خیاڵی لە بۆ Microsoft کۆ دەکاتەوە بۆیش ئەگەری هەیە سۆنی بیر لەوە بکاتەوە یاریەکانی خۆشی لەسەر Xbox بڵاو کاتەوە تاوەکو تۆن بتوانێت تۆزێک ڕکابەری Xbox بکات لە ڕووی بەسەر فرۆشی مانگانەی یاریەکانیان. بێمە سەر ASUS ROG Ally بە گشتی لە ئەوروپای نرخەکەیان دزەی پێکرا ئاڵایەکە تەبیعیەکە نرخی 600 یۆرۆیە کە دەکات نزیکەی 700 و شتێک دلار و Ally X 899 دلار واتە 900 یۆرۆیە کە دەکات نزیکەی 950 بۆ 1000 دلار کە نرخیان بەرز دەبێ بەڕاستی بزانین چاوەڕوانم لە هەفتەکانی داهاتوو نرخەکەی ئاشکرا بکرێت بزانین نرخی چەند دەبێت State of Decay سێ لەوانەیە ئەو یاریە بێ لە ماوەیەکی نزیکدا لە بۆ PlayStation 5 ئاشکرا بکرێت کە هێشتا یاریەکە خۆی لە بۆ Xbox بڵاو نەکراوەتەوە بەڵام ئەگەری هەیە کەوا trailer ێکی نوێ شتێکی نوێ لێ ببینین و یاریەکە لە بۆ PS5 ئاشکرا بکرێت وەروە دەنگۆیەکی گەورەش هەیە لە مەفتێش تقریبا زۆر باس کرێت دەڵێن لەوانەیە لە ماوەیەکی نزیک gameplay یاخود trailer ێکی نوێ لە بۆ یاری Gears of War ببینین بە ناوی E-Day کە Microsoft لە مانگی هەشت بەشداری کۆنفرانسی Gamescom دەکات لەوانەیە لەوێ باسی بکە بۆ یاریەکەش پێدەچێتەوە بەر لە بەرەمەنامی بۆ PS5 لە ڕۆژێکەمیش بەردەست بێ Microsoft بە فەرمی لەبەر ئەوروپا و بەریتانیای یاسایەکی نوێی داناوە gamer ان لە بەریتانیا و لە ئەوروپای پێویستە ناسنامە بەکاربێنن بۆ کڕینی یاریەکان ئەو ئەنجامدانی یاریەکانیش بەتابەتی یارانێک کە بۆ سەر ساڵانە دەبێت بە ناسنامەی فەرمی خۆت خۆت بسەلمێنی کە سەروی هەژدە ساڵانی ئەگەر ناتوانانی ئەو یاریانە بکەن ئەوە تەنیا جارێت لە بەریتانیا و ئەوروپایە پێشبینیەکانوانە لە ئەمریکاش ئەو یاسایە لە ماوەیەکی نزیک کارا بکرێت و لەوانەیە هەموو جیهان بگرێتەوە کە دوو سەرەیە بەلایەک پێم خۆشە کە هەموو gamer ێک مەسەن gamer ان نتوانن هەموو یاریش یاریی قۆڕ بێ معنا و پڕخوێنەوەشتان تاقیکەنەوە بەسەرێکیش بەڕاستی ئەوە gaming زۆر سنووردار دەکا ینی gamer ان زیاتر focus دەخەنە سەر مۆبایلی لەوەی کە بێنە سەر PlayStation و Xbox ی واتە دووسەری هەم باشە و هەم خراپیش. خۆشەویستانم ئەوەش بەرنامەی سفر یەک ژیری بوو هیوادارم بەدڵتان بی هیوادارم بەرنامەکەتان بەدڵ بیت کاتەکەم دوگمە like subscribe لەبیر نەکەن تا ئەڵقەی داهاتوو بەخوای گەورەتان سپێرم خوداتان لەگەڵ.